هەڵبەتە زۆر گرینگە هەرچەندە تابلۆکان پیاوێک کێشاوێتی بەدەست و پەنجەی پیاوێکی لێ هاتووە وابزانام ئێستاش بە دوای تابلۆیەکی تری زۆر گرینگە ئەگەڕێ ئەو کاتێک کە شەڕی براکوژی هەبووە ئەو ژنانەی کە لە سلێمانی کۆبوونەتەوە بەرەو هەول لێ ڕۆشتن بۆ ڕاگررتنی شەڕ و بۆ ئاشتی بە دوای سەرچاوەکانە ئەگەڕێ بۆی کۆی کاتەوە لە تابلۆیەکە کۆی کاتەوە ئەوەی کە لێرەدا گرینگە زۆربەی ئەو خانمانەی کە لە پیشنگاکەدا بەشدار بوون هەمووی ئەو خانمە تێکۆشارانە کە ڕۆژێک لە ڕۆژان لە هەر کایەکە لە چالاکیەکانیان نابەردەوام بوون ئەوەی کە گرینگە من تێبینیم کردو کەمتر گەنجان تێدا بەشدار بوونە بۆ بینی نازامیجا لە کۆتاییدا گەنجانیانیانە لەبەرەوەی تابلۆکان گوزارشتە لە ژیانی ژن کە ژن و ژیانی کۆ کردەوە لە تابلۆیەکدا گرینگە گەنجانیش بە تایبەتی ئەوانەی کە دەستی ڕسم و وێنەکێشانیان هەیە گرنگی بە تابلۆکانی سروشت و ژن و ژیان بدەن سرنجڕاکێشترین دیمەن کە سەیرەکەی لە تابلۆکانە بە تاوی چۆتە ناو ناخی ژنی کورد کە کەلتوری کۆنە هی باو باپیرانە و هێناوێتی هەتاکو ئێستا و هیوادارین ئێمەش کەلتوری کوردەواری خۆمان بپارێزین.